منیش هەر وەکو هەموو کەسێکی سەرەتایی کە دەستم پێکردەوە سەرەتای شەش ساڵیم بوو گۆرانیەکی مامۆستا ناسر ڕەزازیم وت ماڵمان لە ڕواندز بوو ئەو کاتە ئیتر سەبر سەبر هەتا ئێستا کە گەیشتم بە کورد ئادڵ تواناکانی خۆم دەربخەم لێرە زۆر باش گۆرانیە گۆرانی مامۆستا عەلی مەردانە وەکو تایبەتمەندی لە تعبیر لە ژیانی من بکە هیچ شتێکی وان نییە بەڵام وەکو ئەحساس و جوانی گۆرانیەکە کوردیە زۆرم حەز کرد بیڵێم و کە شیاویش بۆ کوردایت. بەخێر بێیت. بەخێر هاتی. چۆنی محەممەد باشی سترێس نیە باش بۆ محەممەد قسە ناکام ڕۆ دیارە ناچکەر بە پێ چما بەرسبێ مە نادی بەڵام هیچ ناڵێ سترێس نیم نازانم ڕەحەت بێ ڕەحەت بێ. گۆرانیەکت ئامادە کردووە؟ گۆرانیەکی مامۆستا عەلی مەردان. فەرموو. شەو و ڕۆژ لە خەیاڵ و لە بەرچاوی بەسەر کوڵمات پەخشا پەرچامی خاوی شەو و ڕۆژ لە خەیاڵ و لە بەرچاوی بەسەر کوڵمات پەخشا پەرچامی خاوی گەردن بلوور دیارە لە دوور گەردن بلوور دیارە لە دوور لە هەر دەو باس کشارە زور لە هەر دەو باس کشارە زور لێکەوتوم و پشتم چەما هەر بە تەمای ماڵم ڕما لێکەوتوم و پشتم چەما هەر بە تەمای ماڵم ڕما شەو و ڕۆژ لە خەیاڵ و لە بەرچاوی بەسەر کوڵما پەخشە پەرچامی خاوی. بە بەردەمما لەنجە ئەکا دێ و دەڕوا شتی کردووم کەچی پێم ناکا بڕوا بە بەردەمما لەنجە ئەکا دێ و دەڕوا شتی کردووم کەچی پێم ناکا بڕوا لە ناکاوی کەوتمە داوی لە ناکاوی کەوتمە داوی دڵدار ڕێزا لە پێناوی دڵدار ڕێزا لە پێناوی بە سای چاومم خارەدا بەژن بەرزەی بەڵا لەولا بە سای چاومم خارەدا بەژن بەرزەی باڵا لەولا شەو و ڕۆژ لە خەیاڵ و لە بەرچاوی بەسەر کوڵمات پەخشا پەرچاوی خاوی. ئاه دەمو خۆش. ساعت خۆش. برا قەشەنگ ئیجرا کرد ئافەرین قەشەنگ بوو هەماهەنگی تە گروه فرە عالی بوو حەز ناکە حەز ناکە قسە بکە لێ خۆش ستران دەسترە خۆش دەسترێنە محەممەد جان بەرز نەبوو بۆ تۆم تۆنە باش بوو باش چونکە زیاتر دەنگت لەسەرەوە هێنا سنگت کەمتر بەکارهێنا لە کاتی گۆرانی وتنا دەنگت ئەلێرەوە بوو ڕاست بەزیتر لەگەڵ ڕیتما دەنگ زۆر باش بوو هەندێک جار ئاوازەکە ئیتر نازام سترێس بووی هەندێک جار تێکەچوو بەس دەنگت خۆش کراوە و لەگەڵ ڕیتما باش بوو دەنگت خۆش بێ سەرکەوتوو بی سەرکەوتوو بی بەخێر بێت. سڵاو لێبێ محەممەد. سڵاو لە تۆش زۆر سپاس. پێت وا بوو گۆرانیەکەی پێشکەشی کرد سرنجی لیژنەی ڕاکێشا؟ گۆرانیەکە گۆرانیەکی مامۆستا عەلی مەردان بوو تۆزێک سترێس بووم تۆزێک تر باش بوو بەدڵیان بوو بەڵام بەعام باش بوو. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.